لجر سیبری آلای کردستان لسابلاق لدای کرد همو دقیقه یکیش آمادم لجر سیبری او آلایه و بو او آلایش بند زور لمیجا و بر لمیجون سر بلندی و بون و جینم هر همو هر چین لدوای چین مرگی دا گیر کرده بینم دجمنانی کرد زور هاتون سرم و رون راون من لمیدانی خباتا هر چقیوم من سفینه من لبردستی من مصطفى گوره بوم من ازانم هدفی اما بو خوش شاهده ای و سربرز و سرفیراز بند نک ایمه سرور برسترین و پیروسترین پلا و پایلای من پیشمرگاتی لکاتی سرکوتن لخوبایی نبن مغرور نبن لکاتی شکانش نامور نبن و پشتیوانی او رگیب کن که من بروان پیهیه و آمادم لپیناوی دا خون بخت کم لم ڕۆژانە ئازیزەکەی خۆشەویستی گیانی برسیم زۆر بە تاسە و پەرۆشەوە هات لێی پرسیم وتی گەر بڵێم پەیکەرێ داتاشە بۆ کوردپەروەرێ بۆ کەی دەکەی وتم کوردستانم لە زەمینە تا ئاسمانی تێیدا نییە دڵسۆزتر بێ لە بارزانی دڵنیاتان دەکەم من لەگەڵتان دەبم و هەر پێشمەرگەی ئێوەم و سەرکەوتنیش هەر بۆ ئێمە دەبی